کاکە چەند ڕۆژە ئاومان نایە، ئەوە سێ مانگە ئاومان نایە، هەر لە دوو ئایا دەگەڕێن، کەس ئاویش نایە، لەو بەس کۆرانی مە ئاوی قەدغ کرایە. هەم هەر لە مزگەفتیش ئاو نایە، دەبی هەموو جارێ ئاوی دەکڕن لۆ مزگەفتی. لۆ مزگەفتیش ئاوی دەکڕن؟ ئا. ئەها، ئەی لۆ نوێژێ لۆ دەست نوێژی چ دەکەی؟ وەڵا چ بکەین خۆ ئاویش نایە، خۆ نات دەی بە چرکایە دەست نوێژ بشۆین، چ بکەین؟ وەڵی ئاو نایە نا، حکومەتەکەمان حیز نایە نا، هەر ئاو نایە، بە تامی ئاو نایە. لە مزگەفتش ئاو نایە؟ نا. لە چەند دەر ئاوتان نایە پێم بێ؟ لە مارەی نایە، لە مزگەفتەی نایە، لە مەکتەبەی نایە، هەموو جێیەک دەکڕی. لە هەموو جێیەک ئاوی دەکڕی. 5 سارە بێ ئاوین ئەمە، 5 سارە. وەڵی ناخۆشە. ئەی بێتام بۆ وەزعەکە؟ ئەرێ وەڵا. ئەمە کرێچی من، ئەمە کرێچیشی، ئەمە کرێچیشی.